سە کەڵبەی لە سەر برۆیەکانیدا، ئیتر لە کاتەکی خۆی لە کاتی گونجاو گەیاندمانە خەستەخانەی ڕۆژاوا. 3-4 ڕۆژ پێش ئێستا تەمان کە لە واجب دێتەوە لە پاسەوانی سنوور بوو، وەزعی تێک دەچی، کە تێک دەچی داخلی خەستەخانەی میدیکانمان کرد، گوتیان وەڵاهی ئەمە دکتۆری خساییمانە، بردمان لای دکتۆری ئیسرا باتنی، ئەویش دکتۆری زۆر بەڕێزانی، بەڕاستی زۆر هاوکارمان بووە لە زۆر شتی. دەرشاوە چاویشی بەلەو لە دەست دەدا. دکتۆری عینایە هات ئاوی پێ داڕژان، گوتی کە ڕادەپەڕی، گوتی کاکێک لە عەلامەتەکانەوە ڤایرۆسی لۆ مێشکی چووبی، چارەسەری لە ئەمریکاش نییە، لە هەموو دنیا نییە، التهابیش بی، بڕۆ فەحسەکانمان لۆ کرد، التهابی بەرز بوو، پرۆتینی بەرز بوو، التهابەچکەمان لۆ کرد، دیارە بوو ڤایرۆسەکە لە مێشکیدا بوو. گوتمان کاکە بەس چی، ئەوە دووەم جارە برایەکەم جەرگی دەسوتێ، من بە هەر چۆنە چی بی ئەوەی بکەین با نەرێن، ینی هەندێک خۆ دەزان قسەی سەدی لە عەزابی قەبری گرانترە، کە لەوێن دەریش وەریان نەگرت، گوتیان نەخۆشی گوازراو ئەمە وەرناگرین. هینامانە عینایە مەرکەزی، ئیشەکی ڕێک و پێک زۆر زۆر جوانیان لۆ کرد، کە ئیتر ئیشەکەیان لۆ کرد و قل لە نسیبنا الا ما كتب الله لنا. وەزعی ڕۆژ دەم دەم بەرەو تێک دەچوو. تەمەنی 25 ساڵ بوو، خاوەن دوو منداڵ بوو. ئەنی ئاگر لە جەستەمان بەر بووە. قل لن يصيبنا الا ما كتب الله لنا.